فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. مسلمانانی زۆر بەڕێز، دنیا زوو تێدەپەڕێت. بە دڵنیاییەوە تەمەنی ئینسان هەر کەسەی تەمەنی خۆی دەکاڵی چەند ڕۆژێکە لە ژیانە ژیاوە زۆر زوو ساڵەکان تێدەپەڕن. بە تایبەتی ئێستا ئێمە لە سەردەم و بارودۆخێکداین، وەکو هەمومان دەڵێن عەسری سورعەیە، وەکو هەموو شتەکان بە خێرایی دەڕۆن، تەمەنیش زۆر بە خێرایی تێدەپەڕێ. خۆت نازانیت چۆن هەفتە هاتەوە، نازانیت چۆن مانگ ڕۆی، ساڵەکە هەر ئاوات کرد کۆتایی پێهات. بەگشتی تەمەن زوو کۆتایی پێدێ، بەڵام قیامەتێکی نەبڕاوە لە بەردەمی هەر یەکێک لە ئێمەدایە. تەمەن هەرچەندە درێژ بێت، وەک ڕۆژێکە و ئێوارە دێت بەسەریدا. مرۆڤ هەرچەند خۆش بنۆشێ و جوان بپۆشێ، نۆشینی دێتە کۆتایی و کفنێک دەکرێت بە بەریدا. ئەم تەمەنە گڵۆڵەیە کە هەڵدەکرێت، ڕێگەیە کە دەبڕێتەوە، لەگەڵ هەناسەی کۆتایی جێگامان دەپێچرێتەوە و دەچینە لیستی مردووان و لە تۆماری نفوس ناومان دەکوژێتەوە. ژیان قەرزە، پێش چەند ساڵێک وەرمان گرت و ئەم ئێستاکەش دەیدەینەوە. وای ئەم دنیا چەند شیرینە کە دەستمان لێی نابێتەوە. وا دەزانین ئەم گرێیە ناکرێتەوە و ئەم ڕێگایە نابڕێتەوە. تەمەن تاشی سپی لوتکەی چیایەکە، ئێمە وا دەزانین بەردە کەچی بەفرە و بە چرکەی سات و ترپەی دڵ دەتوێتەوە. هەر ترپەیەکی دڵمان، هەر هەناسەیەکمان ئەو بەفرە لێی دەتوێتەوە. وەختی ئەزانی چی بوو؟ تەواو بوو. هەر ئەم چەند ساڵ و ساتانەی تەمەنی ئێمە عوملەیەکە، دراوێکە، سەرمایەیەکە. بە دڵنیاییەوە یان بەهەشتی پێدەکڕی، یان خودای گەورە بمان پارێزێ دۆزەخی پێدەکڕی. هەر ئەو تەمەنەیە دراوە بە هەمومان، کەسانێکی ژیر و عاقڵ خوددا پێدا و ئەم تەمەنە بەهەشتی خوای پێدەکڕن. هەتایە لە ئیسراحەت و خۆشیدا لە بەهەشتێکە هەمیشە گەنجی. ئەوانەی گرفتی مرۆڤن پیربوونە، تۆ قەت پیر نابی. هەمیشە هەتایە مالانی هایە، تۆ هەر گەنجی. ئەوەی ئینسان لێ دەترسێ و ژیانی لێ تاڵ دەکا، خۆشیەکانی لێ دەشێوێنە نەخۆشیە. لە بەهەشتا سوبحان الله یەک نەخۆشی نییە، ئازار بووە هەتایە کۆتایی پێهات. ئەوەی ئینسان لە ژیانی لێ تاڵ دەکا، دوژمنایەتی و ناحەزیە، ڕقاقینە، یان تۆ ڕق لە خەڵکە و سینەی خۆتی پێوە دەتەقێنی، یان خەڵک ڕقیلێتەوە پیلانت بۆ دادەنێ. لە بەهەشتا وەنەزەعنا ما فی صدورهم من غل تەواو بوو. لەو بەهەشتەیە بۆ چرکەیەک ڕقت کەیت لە دڵانیە بەرامبەر بە کەس. سوبحان الله چەند خۆشە. دایمە دڵت خۆش و فراوان، ڕقت لە کەس نییە، کەسیش ڕقی لێت نییە. حەسوودی بە هیچ کەسێک نابەی، هیچ کەسیش حەسوودیت پێ نابە. هەموو خەڵکت خۆش دەوێ، هەموو بە دانیشتوانی بەهەشت، هەموو ئەو بەهەشتت خۆش دەوێ. سەیری کۆشکەکەت دەکەی دڵت پێ خۆشەوە، سەیری ڕووبارەکان، ئەو هەموو ئاوە، ئەو هەموو هەنجوینە، لەگەڵ هاوسەرتا، لەگەڵ منداڵەکانتدا، لەگەڵ دایک و باوکتدا، هاوڕێیەکت هەبووە لە دنیادا لە مزگەوت تا کاتی خۆی یەکترتان بینیوە، هەر بیری دەکەیتەوە ئەویش بیری تۆ دەکا، موبایلەکەی لێدا وەرە با فڵان کەس لە شوێنەکە یەکتر ببینین. هەمووی هەرخۆشی، هەمووی خۆشیە. ئەمە بەدەست خۆتە. ئەم تەمەنە بەکاری بێنە، جا خوای پەروەردگار هێندە ئێمەی خۆش دەوێ، بەندەکانی خۆی خۆش دەوێ. ڕێگاکانی بەدەستهێنانی بەهەشت زۆرن، هەر یەک ڕێگا نییە. بۆ ئەوەی کە تۆ جەنابت لەم ڕێگایەوە ناتوانی، جەنابت هەیە هەتا دەمرێ باوەڕ ناکەم زەکاتی هەبێ، تۆ ناتوانی بە پارە بەهەشت بکڕی. بەڵام خوای گەورە کۆمەڵە ڕێگایەکی ئەوەندە زۆری داناوە، تۆ مەحروم نی لە بەهەشت.
بۆ ئەوەی کەس مەحروم نەبێت لە بەهەشت عەرزم کردن ڕێگاکانی بەدەستێنانی بەهەشتی خوای پەروەردگار زۆر زۆرن. هەر یەکێک لە ڕێگایەکەوە دەتوانێت ئەم ڕێگایە بگرە و بەهەشتی خوای پێ بەدەست بێنە. بۆیە ئەگە ئاەتەکانی قورئان دەخوێنیەوە یان ئێمە لە خزمەتان ئەم زنجیرەمان هەبوو فەرمودەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم هەر جارە شتێک دەڵێ ئەگە کەسی ئەم سیفاتەی هەبێ بەهەشتە، یعنی تۆ شتێک بۆ خۆت هەڵبژێرە بیکە بەدەستمایەت لەسەری بەردەوام با بڵێ خودایە لەم ڕێگایەوە بەهەشتم لە تۆ دەوێت. لەم وتارەدا بەویستی خوای گەورە باسی ئافرەتانی بەهەشت دەکەین، بزانین چه ئافرەتانێک بەهەشتین، چونکە ئەگەر ئافرەت بەهەشتی بوو باوەڕکە پیاویش ڕادەکێشێ بۆ بەهەشت. ئافرەت سەرچاوەیە بۆ بەختەوەری یان بەدبەختی خێزان لەگەڵ یا پیاو بە شوێنی ئاەتی، چونکە ئافرەت هەر شەر نییە ژنت بێ. تۆ لە ماڵەوە گە دایکت بەهەشتی بێ هەموو خێزانەکە باوکت و منداڵەکان هەمووی بەرەو بەهەشت دەبا، بەختەوەری خێزانەکەی پێوەیە. ئەگە خوشکت بێ پشت و پەنایەکی گەورەیە ئەگە هەلی بەهەشت بێت تۆش بەختەوەر دەبی پێی. وهي پیغمبری خوا صلی الله علیه وسلم لحدیثێکە کە ئیمامی ترمیزی ڕیوایەتی کردووە وقال حديث حسن، هەرچەند شێخ ئەلبانی لە سلسلەکەدا دەفەرمێ پلەی ضعیفی داوەتێ بەڵام بە شەواهید زۆر بە قووەت دەبێ، دەفەرمێ أيما امرأة ماتت وزوجها عنها راض دخلت الجنة. هەر ژنێک ئەو ساتەی دنیای بەجێهێشت و مرد و خرایە گۆڕەوە مێردەکەی لێ ڕازی بوو، جا پیاوەکە لە دوای ئەو ژیاوتی یا ڕەبی ئافرەت جێگات بەهەشت بێ، وەڵڵاهی لە دنیادا ژنێکی زۆر چاک بووی بۆ من، زۆر مێردەکەی پەرۆشی بوو، زۆر مەحزون بوو بۆی، ڕەحمەتی بۆ نارد. یان پیاوەکە پێشتر مرد بوو، ئەو کاتی پیاوەکە مرد لەم ژنە ڕازی بوو، گرنگ نییە پێشی بمریان لە دوای. وەختی ئەم ژنە مرد پیاوەکەی لە ژیانی دنیادا ما بێیان نا گرنگەوەی لێ ڕازی بووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی پاداشتی چیە؟ یەکسانە بەچی؟ دەخەلەتی الجەنە، بەم ژنە دەوترێ ئەوە کارتی باشت و بڕۆ بەهەشتەوە. ژن دەتوانێت لەم ڕێگایەوە بەهەشت بەدەست بێنێ. بۆیە خوشکانی بەڕێز بەونێتەوە خزمەتی مێردەکانتان بکەن، قەت گوێ بووە قسەی فڵان و فڵان و فڵان ڕێکخرا و فڵان کە زوای کتووانە و ژن ئەوایە و دەبێت ژن وا بێ و مافی ژن و هەموو کەس دڵە مافی ژن زۆر چاکە، بەڵام ئێمە موسڵمانین، ئێمە دیندارین. وەرە خوشکی بەڕێزم ئافرەتی بەڕێز بەونێتەوە خزمەتی مێردەکەت بکە، بڵێ خوایە لە دڵڕاگرتنی مێردەکەمدا، لە هەست و سۆز ڕاگرتنیدا، لە بەدەمەوە چوونیدا، لە ئەوەدا کە لێم ڕازی بێ خوا من بەهەشتم لە تۆ دەوێت، خوا من بۆیە ئەم کارە دەکەم. یەکسەر خوای گەورەش بەهەشتت دەداتێ، بەخوا ژیانی دنیاشت دەبێتە بەهەشت. چەند خۆش ئافرەت بەم دیدەوە خزمەتی مێردەکەی بکە، بڵێ خوایە ئەم ڕێگایەت داوامێ سوپاس بۆ خوای گەورە کە بوومە خاوەن ماڵ و حاڵی خۆم، ئەم پیاوە سەرچاوەی ڕازیبوونی لە من بەهەشتی خوای پێ بەدەست دێنم، لەم ڕێگایەوە من بەهەشتی خۆم دەوێ. بەم دیدەوە هەموو ژیانت دەبێتە عیبادەت. ئیتر خۆت بەکەم نازانی، خۆت بە عەبدی پیاوەکە نازانی، خۆیان من لە پێناوی بەهەشتا لەسەر فەرمودەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم کارە دەکەم، هەمومان بەختەوەر دەبین. بۆیە ئافرەت زۆر گرنگە بەوریاییەوە لەسەر شوکردنی بڕیار بدە، بە دوای عاتیفە نەکەوێ. لەگەڵ ڕێزمدا بۆ هەموو کچەکانمان، بۆ هەموو خوشکەکانم، زۆربەی ئافرەتی ئەمڕۆ کە بەدبەخت دەبێهی ئەوەیە لە کاتی شوکردنە عاتیفە، گەنجایەتی، مڕاهقی، ئارەزوەکان بەسەریا زاڵ بوون. ئیتر وەختێ بەخۆی دەزانێت کە تۆ ئارەزوەکانی تێربوون و چاوی کرایەوە ئۆهۆ شووی بە چێ کردووە، کورە خۆ هەر بە عەمەل نایە، ئیتر ژیانی لێ تاڵ دەبێ، هەم ژیانی خۆی تاڵ دەکە، هەم ژیانی پیاوێک، هەم ژیانی بنەماڵەکان بەداخەوە. بۆیە ئینسان زانایان کتویانە قسەیەکی جوانیان هەیە لەگەڵ ڕێزمدا وشەیە بەکاربێنم، دەڵێن قەد وریا بە سواری عاتیفەی گوێدرێژ نەبی. یعنی عاتیفە ئەوەیە تۆ بتوانی بچێ سەرپشتی گوێدرێژێک کەرێک، چونکە ئەو کاتێک کە سواری عاتیفە و سۆز بووی عەقڵت لەدەستداوە، ئەو کاتە عەقڵ و ژیری و خۆشیەکانی ژیانت دەکەونە ژێرسمی کەرەکەوە پێی لێ دەنێ. وەختێ بە خۆت دەزانی زاڵ بوو بەسەرتا، مێشکی تەقاندی، ئەبێ زۆر ژیرانە چارە نووستا هاوسەرگیری بۆ کوڕ و بۆ کچ. بۆیە لە خزمەت حەدیثێکی پێغەمبەرا دەبین صلی الله علیه وسلم کە ئیمامی موسلیم لە صحیحە بە ژمارە فەرمودەی 3698 هێناوێتی، دەفەرمێ ئافرەتێکە بوو فاتیمەی کچی قەیسی ناو بوو. فاتیمە خۆی دەجێڕێتەوە. ئافرەتان لە ئیسلامدا چاوکراوە بوون، ئافرەتان لە ئیسلامدا باسی ژیانی خۆیان کردووە، مەنهەجی حیاتیان بۆ ئێمە بەجێهێشتووە، سەحابە زۆر زۆر گەورن، هەموو شتێکی خۆیان باس کرد بۆ ئەوەی ئێمە لە دوایدا بەختەوەر بین پێی. ئێمە ڕۆشنایی ڕێگەمان لە سەحابەکانی پایەبەرزی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم وەرگرتووە، جا بە پیاویان و بە ژنیانەوە.
یعنی ئافرەتەوە نەبووە لە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم قەت کەس نەیبینی بێ و یەک قسەی لێ نەبیسترا بێ. ئەوە صحیحی موسلیمە فاتیمەی کچی قەیس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ باسەکەمان بۆ دەجێڕێتەوە. دەفەرمێ من و پیاوەکەم نەگونجاین بە یەکەوە، ڕۆیشتمەوە بۆ ماڵی باوکم. پیاوەکەم ڕۆژە تەلاقنامەیەکی بۆ ناردم، ئەو کاتە دادگا و شن نەبووە، لە ڕووی شەرعیەوە تەلاقی دام و عیددەم بەسەر چوو. ئەوانە فەخەتەبەنی خوتابون، خوازبێنیکەرێکی یەکجار زۆرم هات. خوتابون زۆر هەر ڕۆژەیەکە لە دەرگای ماڵی باوکم و برامێدا خوازبێنیکەرێکی زۆرم هات. دوای ئەوەی کەوا عیددەم بەسەر چوو. جاری وای لای ئێمە جوای جیابوونەوەی پیاوژنێ خەڵک یعنی ئافرەتەکە بەعیبدار دەزان ئەگە جارەشە شوو بکاتەوە. دەفەرمێ وەڵڵا من زۆر بەلامانەوە ئاسایی بوو، خوازبێنیکەرێکی زۆر لە دەرگایان داین. منهم دەفەرمێت لەوانە یعنی زۆر خەڵکی تریش بوون، هەر ئەوەی کە ناویان دێنێ معاویە بوو، پیاوێکە ناوی معاویە بووە، ئەبوو جەهم بووە، ئوسامەی کوڕی زەید بووە. ئافرەتەکە خۆی سەرەودەری نەکرد خوازبێنیکەرێکی هات با لە شارەزایەک بپرسێ، با لە کەسێک بپرسێ کە متمانەی پێیەتی، بەڵام گرفتەکە لێرەدا ئینسان لەم سەردەمەدا دەشپرسێ کە برا ڕاستیەکەت پێناڵە دەترسێت لە کاکە بەیانی من قسەیەکی تێدا بکەم ببیستێتەوە بەخوا فیتنەیم بۆ دروست دەبێ. لە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم وانە بوو، خەڵک زۆر وعی و تێگەیشتن و فکر و سەقافەتی کراوە بوو. پرسپێکراو ئەبێت چی ڕاستیە ئەوە بڵێ. کەسێ دێ لە تۆ دەپرسێ، کچێک لێت دەپرسێ ئەرە شوو بە کوڕی فڵان کەس بکەم تۆ دراوسێتە خزم تە ناسیاوتە، ئەبێت چی ڕاستی ئەوە بڵێ، نەلێی زیاد کە نەلێی کەم کە. ئەگەر ناشی ناسی هەر ناسینەکە لە مزگەوت و مەرحەباییە لەبەر دەرگابینی و تە گوناحە قسەی لەسەر مەکە، بڵێ وەڵڵاهی خوشکەکەم کچەکەم بۆ خوایە من ناتوانم بڕیا لەسەر ژیانی فڵان کەس بدەم. ئەگەر باشیش دەیناسی و تەعامولەکانت بینیوە وەکو خۆی بیڵێ. دووەمیان نابێت گلەیشی لێ بکرێ لەلایەن ڕاوێژ لەسەر کراوەکەوە، دوای ئەو کوڕە بڵێ وات بە من و تۆ قسە لەسەر کردوم، مادام حەق و ڕاستی کتۆکەویش دەبێت مەمنون بێ. جا سەیری حەدیسەکەکەن دێتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەی پێغەمبەری خوا زۆرم خوازبێنی کەر هاتووە، بەڵام سییانیان تەقریبەن دڵم چۆتە سەریان، سییانیان خراب نین، شکل و شێوەیان باشە و یعنی ئەگەر شوو بکەمەوە ئەو سییانم پێ گونجاون، ئەوانیش مەعاویەیە، ئەبوو جەهمە، ئوسامەی کوڕی زەیدە. ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەڕێی تۆ شوو بە کامیان بکەم باشە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ کچەکەم خوشکەکەم گوێ بگرە، معاویە صعلوک لا مال له. ئەو معاویە بەخوا کەسێکی هەژاری گیرفان بەتاڵە، کوردەواری نازانم قسەیەکی هەیە لە بیرم چۆتەوە، ئەڵێ ئەسپێ لە باخەڵیا چی ئەڵێ؟ سەوزەڵە خانم ڕەحمەت لێ بێ، ئەڵێ ئەسپێ لە باخەڵیا سەوزەڵە خانم دەڵێ، ئەوە پەندێکە بۆی کابرا زۆر لاتە، هەنی هیچی نەماوە. وتی وەڵڵا ئەسپێ لە باخەڵیا سەوزەڵە خانم دەڵێ، خۆ نە ماڵی هەیە، نە پارەی هەیە، نە مەعاشی هەیە، نە کاری هەیە، ڕۆژ تاوارە لە هەیوانی مزگەوتا دەخەوێ. ئەوە معاویە ئاوایە چی خۆم. دووەمیان ئەبوو جەهم فرجل ضراب للنساء فإنه صاحب الشر لا خير فيه. فەمووی وەڵڵای ئەبوو جەهمیش پیاوێکە جا تەبیعەت توندێکە، دایمە گۆچانێک بەدەستەوە هەر ئاگری لێ دەبارێ. ئاخی ئینسانی وا هەیە لە مزگەوتا ببینی یعنی هەر تووڕێیە، هەر لە خۆ تووڕێ بەدەست خۆی نیە، ئەوە نی پیاوێکی خراپیش بێ. بەڵام فەرمووی ئەوە تاقیکردنەوەی پێشووی لەگەڵ کراوە ژنی تریشی هێناوە، بڕوا بکە فەرمووی ئەوە ضەراب للنساء، بەردەوام لە ژنان دەدا، وەرەوە لە داوکی خۆشیەدا چێ دەوێرە قسەی لەگەڵا بکە. ئەوە فإنه صاحب الشر لا خير فيه. جا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی هەر شتێک لە ژنەکەی بدا ئەوە خاوەنی خێر نییە، ئەوە شەڕی تێدایە. وەی پیاوی ئازا، پیاوی مەرد قەت دەست لە خێزانی بەرز ناکاتەوە، قەت بە گۆچان لێی نادا، بەدار لێی نادا، بزدلە بدەنگوێی نادا، مەگەر ئینسان حاڵەتێک کە ئەویش دوای دەبێت پەشیمان بێت، داوای لێبوردن لە خوا بکە لە خێزانیشی. ئینسانی بەڕێزی وەکو جەنابتان نابێ وەکو ئەبوو جەهم بێ. ئەبوو جەهیش لەگەڵ ڕێزدا سەحابی پێغەمبەر بە صلی الله علیه وسلم لەو زەمانە سەعادەتەدا ژیاوە، بەڵام تەبیعەتی وا بووە، پێغەمبەر ئەو سیفەتەی ڕەفز کردووە، ئەو سیفەتەی چاک نییە کە لە ژنان دەدا، ئەوە شەڕە، ئەوە خراپەیە. فەرمووی ولكن عليك بأسامة بن زيد، فەرمووی کچی خۆم خوشکی خۆم وەرە وەسیەتت بۆ دەکەم بڕۆ شوو بە ئوسامەی کوڕی زەید بکە، ئەوە بۆ تۆ باشە. دەفەرمێ فەزەوەجته، وەڵا ناوی خۆم لێ هێنا شوم بە ئوسامە کرد و ئەوم ڕەت نەکردەوە، خوا بەختەوەری کردم، زۆر ژیانێکی پڕ بەختەوەریم لەگەڵا بەسەر برد. بەڕێزان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆ هەژارانی ڕق لێ نەبووە، هەژار دۆست بووە، بەڵام بۆ دەفەرمێ شوو بە معاویە مەکە صعلوک لا مال له، سەیری نەفسیەتی ئافرەتەکەی کردووە. فاتیمەی کچی قەیسی چاک ناسیوە، ئێستا ئافرەتی وا هەیە بڕاتیان بەلێتێک کولێرە دەژیا، لە خێمەدا مشکلەی نییە،
بەڵام ئافرەتی وا هەیە حەزی زۆر لە ماڵە لە شتی جوانە لە زێڕە لە جلوبەرگی ڕازاوەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەکو دەروونناسێک سەیری فاتیمەی کچی قەیسی کردووە فاتیمە بەکەم ڕازی نابێ ئەو داواکاری زۆر هەیە اینجا لە خۆشی ڕادەبینی ئەو هەموو پیاوی دەوڵەمەندووی نیشاتونە خوازبێنی معاوی داماویش نانی خۆی پێ پەیدا ناکرێ ئیتر فاتیمەیەک جاوز زۆر ئەساسە دەبێ بزانی لەگەڵ چی هاوسەرگیری دەکەی ئافرەتی وایە تەڵەبیاتی یەکجار زۆرە تۆش موچەکەت باشی هیچ ناکە بەیانی یەکتریشتان خۆش بوێ ئەو هەموو داواکاری ئەو جیرفان بەتاڵەی تۆ بەخوا لێکتان دەکا وەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی مابەستەوە نییە هەژار خراپ بێ ڕەن بێ هاوشانی خۆی هەبێ لەوە چ ئافرەتی وا هەیە بە کەمێک بە بەتانیەک بە دۆشەکێک بە سەرینێک بۆ هەردووچیان ڕازی بێ ئەو بۆ باشە بەڵام بەخوا فاتیمە بەوە ڕازی نییە ئەم جیرفان بەتاڵە تۆی پێتێر ناکرێ دومیان فاتیمە هەستناسکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە نزیکەوە دەیناسێ هەزناسکە هەر بڵێ تووڕە دەبێت جا ژنی وایە ناوێری بڵێ بەخوا ئەو چایەک تۆز گەرم بۆ هەر تووڕەیە بڵێ سارد بوو هەر تووڕەیە بڵێ چێشتەکە سوێرە هەر تووڕەیە بڵێ بێخوێ هەر تووڕەیە ئێتە دڵی ناسکە فاتیمەش دیارێکێک بۆ لەوانە جا ئەبوو جەهمێکی ئاوا تووڕە نەک هەر ڕەخ نەدەگرێ هەر قسە بکەی گۆچانەکەت تێسرەوێنێ ئەم دڵ ناسکە و ئەو تند و تیژە بەخوا بەیەکەوە ناحوێنەوە ڕۆڵەش بەوە شیان مەکە بەخوا ئێوە بەیەکەوە ناگونجێ من چکار دووتان دەناسم بەڵام ئوسامە گەنجێکە بەشی خۆی ماڵ هەیە ڕێک و پێکە سیما جوانە دەوڵەمەندە بە تەحەمولە من خۆم باوکی دەناسم لە ماڵی ئێمەدا بەخێو کراوە ئەتە ئەمە بۆ تۆ دەگونجێ فعلەن گونجان ئەوە ڕاوێژە بەڵام ئێمە کابڵە دەچێت دڵە ئەرە کوڕی فڵان کەس چۆنە کوڕ بابە بەخوا بنەماڵەی وا هەر نییە بابە بنەماڵم بۆ چییە من خۆی دەڵێم بنەماڵە بابی باپیری پیاوێک بووە شای پیاوان بووە بەڵام کابرا کوڕەکە بە کەڵک نایە نانەی فڵان کەس لە ڕیزی پیاواندا بوو بەڵام کچەکەی لەم سەردەمایە بە کەڵک نایە ئاوات پێ دڵە بەخوا بنەماڵەیەکی چاکن ناوێت ڕاستیەکەت پێ بڵێ خوا گە بیشیڵێ فەقیرە دوای لەوانەیە فیتنەی لێ پەیدا بێ عەرزم کردن ڕاوێژکار ڕاوێژ پێکراو نابێت لەسەر ڕاوێژ ئەوەی کەسەی کە ڕاوێژی لەسەر کراوە بترسێ ئەهەم معاوێ بیستێوانێ هیچ پێشی تۆڕە نەبوو وتی ڕەحمەتی خوا لێبێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕەزا سەلامی خوا لەسەر بێ وەڵڵا حەقە تەواوە ئەبوو جەهمیش تووڕە نەبوو بەڵام ئەم سەردەما ئێمە لە ئیسلامەکە دوور کەوتوینەوە ڕاستیەکە بڵێ لەوە چێ دوایی بڵێن لەو مەستێکی خۆی لە پشتەوە بۆ ئێستا وەکو وێلیاتەوە هەرچی بڵێن دەستێکی لە پشتەوەیە هەویش دایڵن دەستێکی لە پشتەوەیە ئۆتۆمەتیکش لەوانەیە بۆ دروستکەن ئەبێ ودای خۆت بی بۆ ژن ڕازیبوونی دڵی مێرد فەن و لێزانینی دەوێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حەدیثێکا کە لە صحیحی جامیعە بە ژمارە فەرموودەی 3056 هاتووە صحیحە دەفەرمێت ثلاثة من السعادة سێشت مای بەختەوەری ئینسانە سێشت تەبێ بەختەوەری دنیا زۆر شتی تێدا بەڵام لەو حەدیثەکە سیانی هێناوە المرأة الصالحة تراها فتعجبك وتغيب عنها فتأمنها على نفسها ومالك هەر ئافرەتێک ئەم دوو صیفەتەی تێدا بێ مای بەختەوەریە بۆ پیاو یەکەمیان کاتێک کە چاوت پێی دەکەوێ سەرسام دەبی پێی بەچی سەرسام دەبی جلوبەرگی دایمە پاک و خاوێن بۆن خۆش سەرنجڕاکێش دووەمیان زمانی شیرین قسەی خۆش دەنگ ناسک ڕوویەکی کراوە و خۆش ئەم پیاوە هەر خواخوایەتی لە ماڵەوە بێ پێویستی بەوە نێت لە دەرەوە بە نەزەر چاوی تێرکە هەچەند پیاوی بەڕێز ئەگەر ژنەکەشی وانە بێ قەدەوانە ناکە ئەو مەردایەتی خۆی ڕێگەی پێنادا ئیسلامەکە ڕێگەی پێنادا کە نەزەری حرام کردووە کە دەبێ ئافرەتان ئەوانە خوشک و دایکتن لە هەر شوێنەکە دایان بینی وەکو کچەکانی خۆدوان ئەگە گەورەتر بن وەکو دایک کردووە ئەگە هاوتەمەنت بێ خوشکتە بەڵام ئەم ئافرەتە هێندە بەڕێزە مای خۆشبەختیتە کە دەیبینی سرت یعنی معجب دەبی پێی تراها فتعجبك لە زمان شیرینەکەی لە جلوبەرگە خاوێن و بۆ نەخۆشەکەی هەروەها لە ڕووە خۆشەکەی لە زمانە شیرینەکەی فەرمووی دووەمیان وڵاخی سواری واتە ئۆتۆمبیلێکت هەبێ هەموو ڕۆژە لەسەر فیتەر نەبی تا فیت پەمپی دەسووتێ لەولاوە تایی بتەقێت تا لەولاوە تایەکی چادەکەی ئەو لای وێران بێ داشقە وێرانت دەکات ئەوەی هەشتە لە دەستی دەی ئۆتۆمبیلێک ئەگە خوا بیدا فیتەر نەبینی زۆر خۆشە لە هیچ ڕێگایەک پەکن نەکەوێ ئەوەش مای بەختەوەریە سێمیان خانوویەکت هەبێ لەگەڵ داهاتی خۆت و لەگەڵ ئەندامانی خێزانەکە تا بگونجێ خانوویەکت تۆ موچەیەکی کەمت هەیە خانوویەکی گەورەت هەبێ پارەی ئاو کارەباکەت پێ نادرێ با خانووەکە لەگەڵ داهات تا بێت لەگەڵ خێزانەکە تا جاری وات جەنابەت سێ سەر خێزانی ئێتر تۆ خانوویەکی دوو سەڵمەتی دوو قاتت بۆچی حەوژووری هەیە وانە هەر بە باخاوێنکردنەوەی بڕاناگەی هەر گەرم نابێ هەر فێنک نابێتەوە هەر ئەو هەموو ڕاخەرت بۆ دابینراکرێ بەڵام بۆ کەسێکی تر لەوە چێ دە سەر خێزانە سێژووری هەبێ دەفەوتیان ئەم هەموو مناڵە بەیەکەوە ناحەوێتەوە هەر مرتاح نابی
ناتوانێت لەگەڵ خێزان تا دوو قسەی خۆش بکەیت ئەو بۆ ئەو خانوویەکی گەورەی فراوانی چەند ژووری بەختەوەریە واتە خانوو کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی کەثیر المەرافق ژووری زۆر بێ کاکە بۆ دوو نەفەری نەوتووە بە پێی خێزانەکەت بە پێی داهاتەکەت لەم سەردەمەدا فەرمووی سێ شتی ژمایی بەختبەختیە سێ شت بەدبەختت دەکات لە ژیاندا المەرأة تراها فتسوءك ژنێک هەر چاوت پێ بکەوێت لە شتدا بژیرێ لە دەرێ ماندووی بەڵام کە چیەوە ماڵە ماندووتر دەبی لە جیاتی بحەسەیتەوە فەرمووی تحمل لسانها عليك جاسەی ئەم وشە ناسکانی پێغەمبەرکن صلی الله عليه وسلم تحمل لسانها عليك فەرمووی پیاوێک بەمە بەدبەخت دەبێت ژنەکە زمانی وەکو چەکژوایە هەڵی گرتووە عليك دەیەوێت پێت چێشێ بزانێ بە چی ئازار دەخۆی بە چ قسەیەک تووڕەی چ وشەیەکت پێ ناخۆشە ئەوە دەکات بە چەکشێک دێنێ بە سەد دڵتیایە کێشێ هەر زانیوێتی مێردەکەی زانێ پیاوەکەی خۆی بە چ قسەیەک ناڕەحەتە بە چ وشەیەک عەزیەت دەدرێ ئەو زمانەی کردۆ بە چەکشوو بەردەوام بە سەر و بە دڵی دەکێشێ ناهێڵە دڵی ئاسوو دەبێ فەرمووی ئەوە بەدبەختیە هەموو عالم قسەی خۆشت بۆ بکات لە دەرەوە کە ئەو ژن و هاوسەرەی خۆت لە ماڵەوە وا نەبوو بەخوا هیچە هەر دایمە دڵت کوتراوە زمانی چەکوشە دایمە چەکوشەکەی پێیە لە کوێت بێشە بێت دەکێشێ فەرمووی ئەوە بەدبەختیە پیاویش دەبێت زمان شیرین بێ مە هەر باسی ئافرەتان نەکەین جاریوە کاردان بۆ هەموو هێزێکی کار لە فیزیادا دەڵێن و هەموو هێزێکی کار کاردانەوەیەکەیە جا پێچەوانەیەتی نازەم لە چیدا وەکو ئەوە لە هێزدا بەڵام پێچەوانێتی لە ئاراستەدا تۆ ئاوا دەبینی ئەوە پێ دەکێشێتەوە چاکبی چاکە دێتە ڕێگە هەر نەڵین ئافرەتان دکتۆر حەسان شەمسی پاشا لە کتێبی هەمسەتون فی ئوزن الزەوجەین لە لاپەڕەی 214دا دەڵێ ژنێک جارە بۆی باس کردەوە وتی هەموو تەمەنم ڕۆی بەس ئاواتم ئەوە بۆ ڕۆژە پیاوەکەم قسەیەکی خۆشم لەگەڵ بکە یا قسەی خۆشم لێ نەبیست لە ژیانیە چەند ئاواتە خواز بووم ئەو هەموو خواردنم خۆشم ئامادە دەکرد بە دڵ و بە گیان لەسەر سفرە نیوەڕۆ ئێوارەدام دەنا لە جێژنا لە بەربانگی ڕەمەزانە یەک جار ئاواتم بوو هەستم ڕادەگرت ئەو پیاوە بڵێ ئەو دەستانت خۆش بێت چ خواردنێکی بەتان بوو بۆ یەک جاریش لێم نەبیست دەست خۆش یەکم لێ بکە بەڕێزان بە ئاگا بن ژن زۆر بەهەستە لەگەڵ ئامادەکردنی خواردنەکەیە چاوی لەوەیە دوای ناخواردن کە کوتت ئەلحەمدولیلا دەستخۆشی لێ دەکەی یاننا زۆر دڵی پێخۆش دەبێت هەموو ماندووبوونەکەی دەحەسێتەوە کەڵی یاڕەبی دەستەکانت خۆش بێ بەڕاستی چ خواردنێکی بەتان بوو کورەکە کە دەدرۆیەکی بۆ بکە واژ نەبێ وا بڵێ ئەچیە ماتەعامێک هەر خواردنەکەی بە کەڵی ناتۆ کارڵە بەدڵت بە کاکە ماڵداوا بێ لە ماڵی وەڵڵاهی میوانی وا دەخۆی هەر بە عەمەل نایە کەچی هەزار دوعای خێری بۆ دەکەی بۆ ژنەکەی خۆتی ناکەی وڵێ یاڕەبی ئەو دەستانت خۆش بێ وەڵڵاهی بەتان بوو چەند دڵی پێخۆش دەبێت ئەو ژنە دڵێ وەڵڵاهی چەند جار نەخۆش بووم هەر هەستم ڕادەگەر ئەم پیاوە دەستێک بەسەر ما بێنێت دوعایەکم بەسەرا بخوێنێ دوعایەکم بۆ بکە کابرا تا بەیانی پرخەی دەها لێی دەخەوە هەر ئاگای لەوە نەبوو من نەخۆشم ژن جاری وە خۆی نەخۆش دەخە هەر بە حاڵس و کەتایەکی هەبێ ئەڵێ کۆڕۆنامە تەوا مردم بەس خۆی وا لێ دەکا بزانە پیاوەکە هەستی بۆی چۆنە وەرە هەست بڵێ ژنەکەەوە سارە خێرا با بڕم بۆ عایڵە نا پێویست ناکە هەر تاقید دەکاتەوە بزانە تا خۆت تا چەند تۆ بۆی دەکوڵێ دەیماسێکی بکە دەست بە سەری قژیا بێنە دوعای فاتحە و قول وەڵایەکی بەسەرا بخوێنە بڵێ خوای شیفای بدەی خوا ڕەحمی پێ بکەی خوا 10,000 خێر و سەدەقە بێ ئەم ژنە چاک بێ چەند دڵی پێخۆش دەبێت وتی ئەو ژنە وتی ئەو هەموو ساڵە نەخۆش بووم ئەو پیاوەم نەبینی بە خەیاڵیا بێ هەر لێم بپرسێتەوە ئەگەڵ عادەیە بکەین کوڕێ دەخەسخانەی حکومەت بشۆ بۆ خۆ لێەوە پارەی کەمتر تێسێ باشترە ئەوە هەر پێی دەمرێ وتی چەند جار دەڕۆژ بۆ سەفەر دەهاتەوە منداڵم هەموو جوان پاک و خاوێن دەشت ماڵم لە حەوشەوە هەتا ژوورەوە دەماڵی خاوێنم دەکردەوە هەر وەکەوەی هیچ نەبینێ یان بڵێ تۆ ماڵت داوا بێت تۆ کۆڵەکەی ماڵەکەم بووی وەڵی تۆ نەبووی تا من چۆنە مناڵانم بەجێ بێشتا هەموو سەروەری و پیاوەتی من بە مەردایەتی تۆ بەندە کە دایان پاک بە ئەخلاق ماڵ پارێز ئەم منداڵانە جوان پەروەردە دەکەی دەوری باوکیشت بۆ بینیون لە غیابی مندا دەڵێ قەت ئەو پیاوەم نەبینی کە دە ماڵەوەدا دەنیش کۆنتڕۆڵێک بەدەستەوە وەکو سەنەم وەکو بت تیمثال ئەخرس بتێکی کاڵ و لاڵ ینی دڵ قسەیەکی لەگەڵ نەدەکردین ئەو خەبەرەکە بێنم زان فڵان کەناڵدا خۆ کاک فڵان کەس چەند درۆمان بۆ دەکات تۆم دەمانێنێتە پێکەنین سعات هەش سەرەی فڵان کەسە بۆ درۆکانی سعات دا فڵان کەس سەرەی دێ ئەمە ئەو ژن و منداڵە هەر هەستیان نەدەکرێن پیاوە لە ماڵەوەیە زانی زارقەبانی شعرێکی هەیە دەڵێ قل لي ولو كذبا كلاما ناعما قل لي ولو كذبا كلاما ناعما قد كاد يقتلني بك التمثال دەڵێ کوڕەکە بە درۆژ بێتە قسەیەکی نەرم و خۆشم بۆ بکە هەر بە درۆژ بێ بڵێ خۆشم دەوی
وەڵڵی بتیەکی وەک تۆ منی کوژ لە ماڵەوە ژن بە پیاوی بت زۆر دەمرێ هەر چاوەڕێت تۆ دو قسەی بۆ بکەی ئەبێ بۆی بکەی بۆیە پیاویش دەبێ ئاگادار بێ هەر ئێمە باسی ژن دەکەین ئەو بەهەشتی بێ دەی تۆش بەهەشتی بە بەهەشتی دێتەوە ڕێگا وقل لعبادي يقول التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم قال سورة الإسراء آية 53 فرمي أقاتا لقصبه لقال همو خلقي دا قل أي محمد صلى الله عليه وسلم بهمو بندكان بڵێ بهمو أمت بڵێ بهمو مرۆڤایەتی بڵێ لە کاتی قسەکردندا ئاگاتان لێبێت جوانترین نەوشە ناسکترین بەڕێزترین پڕحرمەتترین قسە هەڵبژێرن چونکە شەیطان لە کەمینایە لە کاتی قسەدا دێتە بینەوە تۆ لەگەڵ بەڕێزێکا قسە دەکەی هەر ئەوەتانە قسەکانت ناشرین بوو بۆنی خراپەی لێهات شەیطان حازرە هانت دەدا دەی خراپتر ئاچی پێوتی دڵت پڕ دەکا دەی تۆش پێی بڵێەوە جا ئەوە ئەگەر لەگەڵ خەڵکا ڕاست بێ ئەی لەگەڵ هاوسەری خۆتا کە شەو ڕۆژ لەگەڵتایە کە هەموو تەمەن لەگەڵتایە ئەبێ زۆر ژن و پیا وریابن جوانترین قسە بۆ هاوسەرت هەڵبژێرە جوانترین قسەی بۆ هەڵبژێرە ژن بۆ پیا و پیا بۆ ژن بەداخەوە ئێمە ئەخشەن هەڵدەبژێرین ئەحسەن یعنی جوانترین ئەخشەن یعنی چی؟ یعنی زۆر زبر کامەی ڕووشێنەرە ئەو سمارتەوایە و هەر بەرت کەوێ دەدڕووشێنێ کام قسەی ڕووشێنەرە ژن و پیا بەیەکەوە بەکاردێنن جا لە کاتێکا وشەکانی تۆ ئەحسەن نەبوون ئەخشەن بوو شەیطانیش حازرە یەک قسەی بچووک بێ وەختێ بە خۆت دەزانی ئاژاوەی گەورە گەیشتە تەلاق ئەوە شەیطان عەلەیه اللعنە ئاوە ئامادەی لە بینتە لە کاتی قسەدا بەڕێزان بەرهەمی ئەم لەیلەتول قەدرانە ئەم شەو نوێژانە ئەم ڕۆژوانە تخوا با لێمان دەرکەوێ لە ژن و لە پیاو ئەگەر بەرهەمی ڕۆژ و عیبادەت و شەو نوێژەکەت ئەحسەنی قسەت بەکارهێنا کاری کردووە ئەگە خوا نەخواستە لەگەڵ هاوسەرتدا جا ژنێک دەڵێم پیاوێک دەڵێم بەرامبەری هەر بەدووی وشەی زبرا گەڕای ئەخشەن حەد دەگەڕای بزانە کام وشە ناشێن و ئازار دەرە ئەوانە تەڵبژار واللهی باوەڕ ناکەم تەسیری ڕەمەزان و شەو نوێژ و مزگەوت لەسەر بوو بێ ئەوە چونکە بووی بەبەرەی چێ شەیطانەوەی پێخۆشە شەیطان لە کەمیندا ئای دڵ دەستت خۆش بێ من لە ئەو قسانە دەگەڕام بۆی منیش پڕیشکی ئاگر ببین و بەنزینێکی پیاکەم و ئاگرەکە گەورەکەم با ئاگامان لە خۆمان بێ با ماڵەکانمان ئەوەی کە دەیبیستین لە مزگەوتە بە ئیزنی خوای گەورە بەکردار بیکەینە مەیدانی عەمەل یەکسەر چوینەوە لە ماڵەوە بەکردار بەکاری بێنین بەختەوەر دەبین قازانجەکەی بۆ خۆمانە و لە بەهەشتیشا بەیەکەوە لەگەڵ هاوسەرەمان دەحەسینەوە بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئینزار دەداتە ئافرەتان دەفەرمێ ئەیما ئیمرأة سألت زوجها طلاقا من غير بأس فحرام عليها رائحة الجنة حديث صحيح رواه أحمد وصححه الألباني في صحيح الجامع هەر ژنێک بەبێ بەهانەیەکی ڕەوا هەر لەسەر هەڵچوونێکی کاتی یەخەی پیاوەکەی گرت و وتی دەبێ ئیلا تەلاقم دەی ئەبێ ئیلا جیاب بینەوە من بەڵام سەیریکەم من غەیری بەئسین هیچی وا نەبووە هەر سوئی تەفاهومەیە قسەیەک لە ژیانە هەر دەکرێت لە بین ژن و مێردا تۆزە کابرا تووڕە بۆ دوای پەشیمانە ئەم ژنەوەتی تەواو ئەو قسەیە نابێت کۆتایی پێ بێ هەتا مەحکەمە لێ دەگرم و تا خۆم بە تەلاقدان نەدەموازنایەنم پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی مادام من غەیری بەئسینە هیچ شتەکە بای ئەوەندە نەبوو ئەم ژنەوای لێ کرد ئەم خێزانەی هەڵوەشان ئەو منداڵانەی سەرگەردانکردن ئەو پیاوە داماوەی شەو ڕۆژ خستە خەم و فرمێسکەوە ماڵەکەی وێران کرد فحرام عليها رائحة الجنة حرام بۆنی بەهەشتی بۆ ناچێ بۆنەکەشی بۆ ناچێ هەنا بەخوا هەموو کردەوەکانی زەڵبی سفر بوونەوە چونکە کۆشکی خێزانێکی هەڵوەشاند من غەیری بەئسین پێویستی نەدەکرد دەی تۆزێ لێبوردەی تۆزە دڵی گەورە ئەو هەموو سیفاتە چاکەی ئەو پیاوە حد بە یەک قسە هەموو دوێران کردنە ئەوە لێبوردەتر بی فحرام عليها رائحة الجنة اینجا ئاگامان لە خۆمان بێ پەنا بەخوا گە ژن و مێرد تۆزە ناخۆکیان هەبوو کە سوکاری پیاوەکە کە سوکاری ژنەکە دۆست و هاوڕێ دراوسێ ئەوەی پێی دەزانێ ئامان وریای خۆمان بین بەرهەمی ئەم ڕەمەزانە لە دەست نەدەین یەک قسەی شەڕ لە نێوانی ژن و مێردا نەکەی حتى جارێک لە کتێبێکە بینیم دەڵێ جێلترین بەحرمەتمەیە بۆ ڕووی جەنابتان یەک بە یەکتان بیسەران و بینەران جێلترین کەس ئەو کەسەیە بە شەڕی ژن و مێر بڕوا بکە ئەوە هەر زۆر جێلە چونکە دوای بۆ خان ئاش دەبنەوە تۆ پیاو خراپ دەمێنیەوە ئەوە چەند شەڕەکەتون دەبێ لە دوایی دادڵی هیچ نەبووە ئەوە گەمژەیە ئەوەی بە شەڕی ژن و مێر بڕوا بکە زۆری هەر دوای بۆ خۆیان چاک دەبنەوە دەی تۆ قسەی خێر بکە وەیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ لە حەدیثەکە لە إمام ابن حبان لصحيح كده هناوتي رواه ابن حبان في صحيحه من أفسد امرأة على زوجها فليس منا
هەر کەسێ بچێتە بن کڵێشەی ئافرەتێکەوە و لە پیاوەکەی هەڵگێڕێتەوە و وای لێ بکا کە لێی جیابێتەوە ماڵی وێرانکە فەلەیسە میننا، ئەوە لە ئێمە نییە، من پێغەمبەری ئەو نیم. پەنا بەخوای گەورە هیچ کەسێک مافی ئەوەی نیە خێزانێک هەڵوەشێنێ. جا ئێستای وا کە سوکارە دەچێتە بن کڵێشەیەوە، پیا و ژنەکە فەقیرە، وەڵڵاهی بۆ خۆیان باشن، ژنەکە کەم ئەزمونە، کوڕەکە کەم ئەزمونە، عەقڵیان بەهێز نییە زۆر، دەچێتە بن کڵێشەیە و ئاگر دەخاتە ماڵیەوە حتا لە یەکیان دەکا. خۆیان ژن و پیاوەکە جاری وادی ئیعتراف بۆ دەکەن، وەڵڵاهی ئێمە وا نەبووین، فڵان کەس ماڵی وێران کردین، بۆیە وەڵڵاهی ئەم کۆڕۆنایە جاری وایە خێری ئەوەی پێوەیە خەڵک کەمترا تووشۆ یەکتر بکە. بەخوا دوو سێ نەفەر بێتە ماڵەکەتەوە، ئەویش لیان ئەمین بی، چاوپاک، دەستپاک، زمان پاک، بەڕێز، ڕۆشنبیر، موسڵمان، ماڵەکەت خێزانەکە سەلامەتە. بەڵام هەرچی هات و خۆی پێدا کرد و هەرچە بێ ئەبێ ئاگامان لە خۆمان بێ. زۆر هەڕەشەیەکی قورسە، من ئەفسەدە ئیمرأەتەن عەلا زەوجیها فەلەیسە میننا، ئەوە لە ئێمە نییە، من پێغەمبەری ئەو نیم، ئەویش ئومەتی من نییە. هەر کەسێ ژنێک لە پیاوەکەی هەڵگێڕێتەوە بێ ماڵ وێرانی کە بچێتە بن کڵێشەیەوە. حتا ژنانی بەڕێز خوشکەکانم بزانن، ئێمە زنجیرە باسەکەمان چی بوو؟ بزانە لە دینەکەت حاڵی بە دایک و باوکت پیان وتی لە فڵان کەس جیابەوە، لەوە چێ باوکت خۆی ڕقێکی لێ بێ، لەوە چێ دایکی وا هەیە بەداخەوە، ئەنی ئەسەری سپی بوو زاواکەی خۆش ناوێت، کاکە ڕقی لە بنەمە لە دایکی زاواکەیانە، ئەم ڕقی خۆی هەر دەردەبڕێ ژەهرێک، بە کچەکەی دەڵێ پێوەی دامەنیشە، با ئەوەت بۆ بکە، ئەوەت بۆ بکە، ئەوەت بۆ بکە، کابراش پێی ناکرێ، وەڵڵا ئاژاوەکە دروست دەبێت. دەبێت ژن عاقڵ بێ کە شووی کرد و ئەڵقەل لە دەستکراوە چوویتە ماڵی مێرد، حەقی مێردەکەت لە پێش حەقی هەموو کەسێکەوەیە. ژن نەتخەڵەت یان بڵێ بەوە دەبێت حەقی دایک و باوک، ئەی دایک و باوکم چی لێ بکەم، وەڵڵی من نامەوێت لە ژنت مێردەکەم جیابمەوە، بەڵام باوکم دەڵێ بەخوا لە خۆمت بێبەری دەکەم، دایکم دەڵێ گەرنت ئازان نابێ بچیەوە بۆ لای. نە، هەر گوێشی مەدەیە، با گوێ لە زانا گەورەکەی ئیسلام بگرین، ڕەحمەتی خوا لێ بێ. شەیخ الئیسلام ئیبن تەیمیە ڕەحمەتی خوا لێ بێ لە کتێبی مەجموع فتاواکەیدا لە مجەلەدی 33دا لە لاپەڕەی 112دا تەماشای کەن دەفەرمێ: ولا يجوز للمرأة شرعا أن تختلع من زوجها وهي لا تريد فراقه لتحريض أبويها مثلا، لأنه لا طاعة لأبويها عليها في مثل هذا، بل طاعة زوجها أحق من طاعتهما ما لم يكن يأمرها بمعصية. بكردي خومان دروز نییە بۆ ئافرەتێک لە ڕووی شەرعەوە واز لە مێردەکەی بێنێ و بڵێ لێت جا دەبمەوە، وهي لا تريد فراقه، بەخوا لە دڵەوە حەز ناکات جیابێتەوە، بەڵام لتحریض ئەبویها مثلا، بۆ نمونە دایک و باوکی دەڵێن کچم بەخوا ئەگە پچێەوە بۆ لای ئێمە پێمان خۆش نییە، هەر ئەوە بۆ خۆی ناخۆشە، وەڵی کەیفی خۆتە، نابا بڵێ کچم قەیچێکە مادام کوڕەکە باش بووە تەوانە بە ئیزنی خوای گەورە سەر بە یەکەوە بنێنەوانێ، ئێمەش لەگەڵ دایک تاوا بووین، وەڵی شەڕیشمان بۆ ئاشتیش بووینەوانێ ئاوا قسەیوە. ئەگەر تەحریزیان کرد یعنی هانیاندا، دایکەکە یان باوکەکە یان هەردووکیان هانیاندا، ژنەکە خۆی نەیدەویست جیابێتەوە. دەفەرمێ لأنه بابا قسەیان نەکە، لأنه لا طاعة لأبويها عليها، ئەم کاتە قسەی دایک و باوکی بشکێنێ ئەم ژنە هیچ گوناهبار نابێ، با قسەیان بشکێنێ. في مثل هذا لم كاتدا بل طاعة زوجها أحق، سيري كان أحق جوێڕایاڵی کردنی مێردەکەی حەقترە و لە پێشترە من طاعتهما لە جێڕاڵی دایک و باوکی. ژنی عاقڵ و تێگەیشتوو لە ئیسلام هەمیشە مێردەکەی پێدەش پێش دایک و باوکی سەر هەڵدەبژێرێ، ئیلا مەگەر مێردەکەی داوای شتێکی لێ بکە کە بێ شەرعی بێ، بە ئاشکرا بێ شەرعی بێ، ئەو کاتە قسەی مێردەکەی ڕەت دەکاتەوە. بەڵام ئەگەر کەوتە ئیختیار لە بینی مێردەکەی و دایک و باوکیدا، با مێردەکەی هەڵبژێرێ، ئەوە قسەی پێشینانی ئێمەیە. بەڵام ئەگەر ژنیش هەر زانی ناگونجێ نەڵێ وەڵای پێغەمبەر صلی الله علیه و سلم لێم بێبەری دەبێت، کە زانی دەگاتە حەدێک ئیتر تەواو هەموو ڕێگاکان داخراون. ئەو کۆتایی وتارەکەشم بەم حەدیسە دێنم کە لە صحیحی بوخاریدا بە ژمارەی فەرموودە 5276 هاتووە. عەبدوڵڵای کوڕی عەباس ئامۆزای پێغەمبەر صلی الله عليه وسلم ڕەزای ڕەحمەتی خوا لە عەبدوڵڵا و لە عەباسی بابیشی بێ، دەفەرمێت جاءت امرأة ثابت بن قيس بن شماس إلى النبي صلى الله عليه وسلم، ژنێک کە خێزانی سابتی کوڕی قەیسی کوڕی شەماس بوو، هاتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم. شکوای هەبوو، پێغەمبەر صلی الله عليه وسلم دیارە وەکو قاضی وەکو دادوەر کە دانیشتووە. فقالت يا رسول الله، أي پیغمبر خواه صلى الله عليه وسلم، ما أنقم على ثابت في دين ولا خلق. خوزگە ژنی ئێمە ئەگەر گەیشتە حەدی کۆتاییش دوای هەموو چارەسەرەکان 1001 تۆمەت بۆ مێردەکەی هەڵنەبەستێ. ئەم ژنە بە ئەخلاقە بە ئەدەبە هاتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم وتی ئەی پێغەمبەری خوا، وەڵڵی من خێزانی سابتی کوڕی قەیسی کوڕی شەماسم.
عریزەم نووسیە و داواکاریم لە دادگای شەرع هەیە جیا دەمەوە لە مێردەکەم بەڵام باویژدانم ئارام بێ ئەم پیاوێکە هیچ ڕەخنەم لەسەر دین و ئەخلاقی نییە ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم وەڵڵی تا بڵێ پیاوێکی بەدینە شەو نوێشکار ڕۆژوگری سونات قورئان خوێن بەڕێز لە ڕووی ئەخلاقیشەوە هیچ ئەخلاقی خراپی نییە وەڵڵی تا بڵێ ئەخلاقی بەرزە تا بڵێ چاو پاکە داوێن پاکە بەڕێزە بە حرمەتە أي بولي جادة بيوا إلا أني أخاف الكفر يعني بأن لا تؤدي حق زوجها بلان أي بيغمبري إخوة والله إما ناقون جين بيكوا دو تبعتنا كوكين بيكوا حتى ما انكر محاولي زور بيكات نوا توران شو نوا بلان والله أم بيوا نبي دين نبي أخلاقه خوزق أفرد أواب وجدان بي والله نديني نقصاني هي نأخلاق روشتي بس والله ناتوانم لەگەڵ یا بژیم والله لەگەڵ یا بم ناتوانم حەقی مێردەکەم بدەم ناتوانم خزمەتی بکەم ناتوانم ژنێکی باش بم لەگەڵیدا بەڵکو ئەگە من لە ئیجا بوومەوە ئافرەتێکیکە بێنە ژیانی بەختەوەر بێ والله تەنها لەبەر ئەوەی لە ئیجا دەمەوە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دیارە چەند قسەی بۆ کردوون محاوەڵی زۆری کردو سوودی نەبوو پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی مارەیەکەت ئاگام لێ حەدیقەیەک بوو باخچەیەک بوو ئەو پیاوە هەر ئەوەندەی هەیە ئەو بە تۆ ڕازیە کە تۆ ناڕازی باخەکەی دەدەیتەوە وتی ئەی پێغەمبەری خوا هیچم لێی ناوێ ئەوە خۆی و باخەکەی أنا والله قرنم أزاك وقرني أزابه بيعمل خلاصان بانجي مردك كردو فرموي باخ كد ورقروا وأمر ففارقها فمي لي إجابة وطلاقي ده أفرد يعني أو السيرك ببي شيشة ببي نزاع ببي قصد الاسكردن أم جنت شن بريكو بيشي خوي قناه بار نكر استاي واحد جادة بيته والله ده زاني وانية فقير هزار تومت بو بيا ودروز دكا دەڵێت دڵان نوێژ ناکە تۆ کە شوت پێکرد نەدەزانی نوێژ ناکە ئەی بۆ کاتە عیبی نەبوو ئێستا بەهانەی پێدەگرێ بەسەر نوێژ نەکردن ئەبوو لە ئەوڵەوە دینت سیر کردایە ئەوتی وەڵڵای پیاوەکەم بەدینە وەڵڵای پیاوێکت چاو پاکە داوێن پاکە زمان پاکە بەڕێزە بەس ئەوەندە هەیە من ناتوانم لەگەڵ یا بشیم دیارە محاوەڵی زۆریان کردووە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ڕوون کردووەتەوە پێغەمبەری خوا فەرمووی مارەیەکەی بدەوە باخەکەی بدەوە و بە کابرا ژووتی بە جوانی لێ جیابەوە ئەمە بابەتێک بوو ئومێدەوارم کە هەمومان وێزگەی ژیانی هاوسەری بکەینە وێزگەیەک بوو بەدەستهێنانی بەهەشت بە تایبەتی بۆ ئافرەتان ئەم بارە گەورە دەکەوێتە سەرشانی ئافرەتان بە دەرەجەی یەکەم ئافرەتی بەڕێز لەبەر بەدەستهێنانی بەهەشت وەرە بە قسەی پێغەمبەرەکەت بکە صلی الله علیه وسلم خزمەتی مێردەکەت بکە دڵی ڕاگیر کە حرمەتی لێ بگرە ئەوەندەی لە تواناتدا هەبوو خۆش ئەوەندە تەکلیف لێ دەکات کە لێی دەزانی و کە لە تواناتدایە هەوڵی ڕازیکردنی دڵی مێردەکەت بدە دڵی هەموو کەس واز لێ بێنی بەس مێردەکەی خۆت لێ ڕازی بێ بەستە کە کەوتە لایانی ئەوەوە باوکو دایکت ڕقیان لە مێردەکەت بوو ئیتاعی دایک و باوکت واجب نابێنێ ئیتاعی مێردەکەت کە باشترە چونکە هەر ئەو لەگەڵ تا دەمێنێتەوە هەر ئەو مەحرەمتە بە ئیزنی خوا لە بەهەشتا بە یەکەوە دەبن یا ڕەبی خوایە هەموو خێزانێک بەختەوەر بێ یا ڕەبی خوایە هەموو کوڕکچێک بە حەڵاڵی بە ئاواتی خۆی بگا بە ماڵ و حاڵی خۆی بگا یا ڕەبی خوایە هەر ژن و مێردێک ناکۆکن یا ڕەبی خوای ئیسلاحی حاڵیان بکەی یا ڕەبی خوا هەر کەسێک قسەی نابەجێ لە بینی ژن و مێردا دەکا و دەیەوێت لێکیان جیاکاتەوە خوا شەڕ بێنێەوە ناو ماڵی خۆیەوە و لە کۆڵ موسڵمانانی بکەیەوە یان هیدایەتی دێ و لەو کارە خراپە واز بێنێ یا ڕەبی خوا ژن و پیاوانەش کە لێک جیابوونەوە هێشتا دەرفەتێکیان دەمێنێ یا ڕەبی خوا ئیسلاحی حاڵیان بکەی خێرەومەندێک بچێتە نێوانیانەوە و جارش کە بە خانەی هاوسەری خۆیان شاد بنەوە خوای ڕەحم بە حاڵی هەموو لایەکمان بکەی آمين آمين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم